هێزەکانی بەڕێوەبەرەتی ئاسایشی گەرمیان لە ماوەی ساڵی 2015 دا توانیویانە 145 تۆمەتبار دەستگیر بکرێت. لەو 145 تۆمەتبارە تۆمەتباری تایە کەوا بە حیزامی ناسفۆ دەستگیر کراوە، ئەو تۆمەتباران کەوا کردەوەی تیرۆزیان لە شارەکانی خانەقین و جەلەولا و قەرەتەپە و ئەو سنورانەی کەوا بە ناوچە گەرمەکان دەناسرێن دەستگیر کراون. خۆشبەختانە لەو تیرۆریستانە 14 تیرۆریستیان سزای زیندانی لە 6 ساڵەوە تاوەکو زیندانی هەتاهەتایی دراون کە ئەو تیرۆریستانن کەوا ئەنجامدەری تەقینەوەکانی خانەقین بوون. لەو تیرۆریستانە 22 تیرۆریستیان کە دەستگیر کراون تاوەکو ئێستا لە قۆناغی لێکۆڵینەوەدان. 48 تۆمەتبار لەو تیرۆریستانە پەراوەکانیان هەواڵەی دادگای تاوانەکانی کەرکووک گەرمیان کراوە بۆ ئەوەی بڕیاری یەکلاکەرەوەیان لەبارەوە بدرێت. ئەوانش پێمان وایە دادگا و دادوەران بڕیاری قەتعی لەبارەیانەوە دەدەن دیارە و تیرۆریستانە زیاتر ئەو کەسانن کەوا تاوانیان ئەنجامداوە. 61 لەو تۆمەتبارانە کە بە تاوانی بە تۆمەتی تیرۆر دەستگیر کراون ئازاد کرابوون. ئاماری مادە هۆشبەرەکان بە حکمی ئەوەی سنووری گەرمیان هەماهەنگە لەگەڵ ناوچەکانی خوارەوەی هەرێم و وڵاتانی دراوسێ، دیارە ئاماری مادەی هۆشبەر لە سنوورەکەی ئێمەدا ڕەنگە تۆزێ زیاتر بێت لە هەندێک سنووری تر. لە ساڵی 2015 دا 88 تۆمەتبار بە تۆمەتی بەکارهێنان و کڕین و فرۆشتن بە مادەی هۆشبەرەوە دەستگیر کراون. 45 لەو تۆمەتبارانە سزای یاسایی دراون بە زیندانی کردن و پێبژاردن. زیندانی کردنەکە لە 3 ساڵەوە تایەتی تاوەکو 15 ساڵ. 18 تۆمەتباریان پەراوی لێکۆڵینەوەیان هەواڵەی دادگاکان و پۆلیس کراوە. 13 لەو تۆمەتبارانە تاوەکو ئێستا پەراوی لێکۆڵینەوەیان ئیحالەی دادگای تاوانەکانی کەرکووک گەرمیان کراوە بۆ ئەوەی بڕیاری یەکلاکەرەوەی لەبارەوە بدرێت. 7 لە تۆمەتبارەکان ئازاد کراون و بە کەفالەت و دۆچەکەیان داخراوە. 5 لە تۆمەتبارەکان تاوەکو ئێستا لە قۆناغی لێکۆڵینەوەدان. ئەو تۆمەتبارانەی کەوا دەستگیر کراون بە کۆی هەموویان چەند موادێکی هۆشبەریان پێبووە، لەوانە 460.5 گرام تریاک، 27.2 گرام کریستال واتە شیشە، 76 گرام حەشیش، 543 دانە حەب ترامادۆڵ و گلۆنازیپام. مادەی تایبەت بە دزیکردن مادەکانی 440، 442، 443، 444، 446. دیارە بەو تۆمەتە 54 تۆمەتبار دەستگیر کراون. 53 تۆمەتباریان بە پێی تایبەتمەندی ڕەوانەی پۆلیس و لایەنی پەیوەندیدار کراون. یەک لە تۆمەتبارەکان بە پێی مادە لەسەر بڕیاری دادوەر ئازاد کراوە. تاوانی خەتف واتە ڕفاندن مادەی 421-ە یەک تۆمەتبار دەستگیر کراوە لەسەر بڕیاری بەڕێز دادوەری لێکۆڵینە ڕەوانەی پۆلیس کراوە. کۆی ئەو تۆمەتبارانەی لە ساڵی 2015 دا لەلایەن هێزەکانی ئاسایشەوە دەستگیر کراون پێک هاتوون لە 342 تۆمەتبار دەستگیر کراوە. لە کۆی هەموویان 66 تۆمەتباریان سزای یاساییان وەرگرتووە. 164 تۆمەتباریان دۆسێ و پەراوەکەیان هەواڵەی دادگاکانی تاوان و دادگای لێکۆڵینەوە و لایەنی پەیوەندیدار پۆلیس و هاتوچۆ و ئەو جێگانە کراون. 35 تۆمەتباریان تاکو ئێستا لە قۆناغی لێکۆڵینەوەدان، 77 تۆمەتباریان ئازاد کراون.